بۆ نۆهەمین ساڵیادی کۆچی دوایی شاعیری گەورە شێرکۆ بێکەس کاریکاتۆریست بەکر عەبدولڕەحمان پێشانگایەکی تایبەت بە شاعیری گەورە شێرکۆ بێکەس ساز دەکات بێگومان ئەم پێشانگایە لەسەر گڵکۆی شاعیری گەورە شێرکۆ بێکەس لە پارکی ئازادیەکرێ قسە باسی زیاترەکەم لەسەر پێشانگا کاریکاتێریستەکە بە پەیوەندی تەلەفۆنیم لەگەڵە لەگەڵ زۆر زۆر بەڕێز بەکر عەبدولڕەحمان کاک بەکر سڵاوت لێبێ و ئەم کاتت باش. ئەم کاتتان باش زۆر زۆر سپاس. ئەگەر باسێکی بیرۆکەکەم بۆ بکەی بۆچی بە کاریکاتێر ڕاستە تۆ بۆ خۆت یەکێکیت لە هونەرمەندە کاریکاتێریستەکان بەڵام بیرۆکەکە لە کوێوە هاتووە و لە چیەوە هاتووە؟ لە ڕاستیدا من دەمێکە پێم خۆشە بە تڕکردنەوەی ئازیزانمان هەر بە خەمباری نەبێ زۆر بە سەریعی پێ بڵێم من 83 و 91 لەسەر گوڵکۆی دوو خۆشەویستی خۆمان پێشانگام کردوتەوانێ بەڵێ ئیتر لەو کاتە شەوانێک کە لە سەر گوڵکۆکەی شاعیری داهێنەر بەڕاستی کێلەکانیان شکاند بوو من ئەم بیرۆکەیەم لا دروست بوو خۆشببختانە بەڕێوەبەری باخچەکانیش پێشانگایەکی منی بینی لەسەر ژینگە بوو ئیتر زۆری پێخۆش بوو لەوێ بیکەمەوانێ ئیتر ئەم دوو شتە یەکێ گر لەگەڵ دەزگای سەردەم ڕێکەوتین کە منیش لەو ڕۆژەیە هەم چەند ئیشێ بۆ مامۆستا شێرکۆ بکەم هەم لەسەر ژینگە و لەسەر عیشق و لەسەر ئەنفال ئەو شتانی کە مامۆستا قسەی لەسەرەکردن لەسەر گڵکۆکەی ئەم پێشانگای بکەینەوە. کەواتە پێشانگاکە بە تەنها کاریکاتێر نییە بەڵکو با بڵێین تایبەت بە ژینگە و هەروەها ئەو بابەتانەی یاخود ئەو شتانەی کە شاعیری گەورە شێرکۆ بێکەس لەسەری نووسیوە و گرنگی پێداوە. بەڵێ من هەمووی بە شێوەی کاریکاتێر دەرئەبڕم و بەڵام سێ ئیشیشم بۆ مامۆستای بەڕێز کردووە وەکو ڕێزێ وەکو خۆشەویستیەک لەو سێ ئیشە ئەوەی توانیومە دەرم بڕیوە کە ئەو هەوڵ و یا با بڵین ئەو گەنجینەیە لە وشە کە هەیبووە چۆن دەریبڕیوە من ئەم سێ ئیشەم بە شێوەی کاریکاتێر دەربڕیوە ئیشەکانی تریش هەمووی هەر کاریکاتێرن. زۆر باشە کاک بەکر چەند کارن لە پێشەنگاکە کە بەنیازی نمایشی بکەیت و چۆن نمایشیەکەیت؟ بەڵێ چل ئیشن هەر هەمویان وەکو پێم وتی هەم ژینگەیە هەم ئەنفالە و هەم خۆشەویستی و عشقە ئەوانەی کە مامۆستای پێوە سەرقاڵ بووە هەمویان لەسەر ستاند لە سەر گوڵکۆکە بەرامبەر بە گوڵکۆکە لەسەر ستاند پیشان ئەدەین. زۆر باشە ماوەی چەندێک ئەخایەنێ چەند ڕۆژ بەردەوام ئەبێت؟ بەڵێ چالاکی تریش هەیە و ئەو چالاکیانە دوو ڕۆژ لەگەڵ ئەوەی منا بەردەوام ئەبێت. زۆر باشە گرنگیدانی شاعیران بۆ نمونە شاعیرێکی گەورەی وەک شێرکۆ بێکەس کە وەکو خۆت ئاماژەت پێکرد لەسەر چەندین لایەنی گرنگ نووسینی هەیە و گرنگی بە چەندین بابەتی گرنگ داوە بەم جۆرە یادکردنەوەی تا چەندێک با بڵین گرنگی هەیە بە تایبەتی بۆ شێوەکاران کە پێویستە با بڵین یادکردنەوەکان وەکو خۆشت ئاماژەت پێکرد یادکردنەوەیەکی با بڵین ماتەمینی یاخود بە شێوەیەکی تەقلیدی نەبێ. ئەوە زۆر ڕاستە ئەگەر ئێستا من بە دێڕێک ئەمت بۆ بگێڕمەوە ئەم دیدارە بەڕاستی ئەم یادکردنەوەی بۆ من سەمای دیداری هێڵ وشەیە یعنی هەر بەلای گۆپۆکەی مامۆستا ئەڕۆی ئەگەر شەو بێ وشەکانی هەمووی ئەبن بە ئەستێرە ئەوە بە بڕای من ئەگەر ڕۆژ بێ یعنی وشەکانی وەکو وایە تۆ بەناو دارستانێکا بڕۆی پڕ بێ لە چۆلەکە و لە جریوەی تیر و تیر لەبەرەوە من بەم ئیحساسەوانێ بەم هەستەوانێ هەستاوم کە ئەم ئیشە ئەکەم لە لای منەوە هێڵە ئەچێتە حزوری وشەکانی مامۆسا و ئیتر ئەمەش جوانیەک ئەبەخشێ بەو یادەوەریانەی کە ئەو لە لای ئێمە بەجێی هێشتووە. زۆر باشە ماوەی کارکردن بۆ پێشانگایەکی لەم جۆرە چەنی چەند ئەخایەنێت؟ بەڕاستی ئەکەوێتە سەر هیلاکی و ئەو فەترەیەکی خۆت ئیشی ئەکەی جاری وایە مانگێک جاری وایە دوو مانگ ئەخایەنێت بەتایبەتی بۆ ئیشەکەی ئێمە ئیشەکەی ئێمە سادەیە ئەوەیە ناوەڕۆکێکی هەیە کاریکاتێر بەڕاستی ئەوە نییە بڵێین وەکو ئیشێکی هونەرمەندە گەورەکان کە کاتێکی زۆر زۆریانەوێت. بەڵێ. بەڵێ. بەڵێ کاک بەکر. بەڵێ فەرموون. بەڵێ من گوێم لە تۆیە ئەگەر بەردەوام بیت کاک بەکر. بەڵێ ئیتر گرنگیەکە ئەوەیە وەکو پێم وتی بەڕاستی. بەڕاستی ئەوەیە هونەرمەندەکان ئەبێ ئەو جوانیانەی کە وەکو یادگاریەک کە ئەبن بە سەروەتێک لەو هونەرمەندە بەڕێزانەی ترەوە لە شاعیرەکانەوە لە ئەدیبەکانەوە بەجێ ئەمێنن ئێمە ئەکرێ ئەم سەرمایەیە جارێکی تر بە لە ڕێگەی هێڵەکانەوانی لەسەر گڵکۆکان یان لە شوێنە گشتیەکانە بە تایبەتی کە ئێستا پارکی ئازادی شوێنێکی گشتیە ئەکرێ خەڵکێک لەوێ هەمووی ئامادەن و من لەو کاتەشا حەزەکەم ئەوەت پێ بڵێم بەڕاستی ئیتر ئێستا ئێمە وەزعێتێک بە سەر هەموو دنیا تێ ئەپەڕێ خەڵکێکی هیلاک و ماندوو و بێزارمان هەیە بێکاتمان هەیە ئەکرێ ئەم هونەرە بەرینە شوێنە گشتیەکانەوانێ هەر ئەوەی کە گڵکۆکە لەوێیە و لە پارکی ئازادی ئەمە شتێکی زۆر زۆر چاکە کە ئێمە ئەگەر بە هەمیشەیی پێشانگای کراوەیشمان هەبێ بە بڕوای من لەو شوێنە گشتیانە کارێکی زۆر زۆر چاکە. دەستەکانت خۆشبێ زۆر بەڕێز بەکر عەبدولڕەحمان کاریکاتۆریست سوپاس کە لەڕێی تەلەفۆنەوە لەگەڵم بوویت سوپاس بۆ تۆ.